بەخێراتنی کەناڵەکەتان ئەکەم، بەخێر بێن سەر چاو. من هێرش ڕەئوف ناسراوم بە هێرشی کلیل. نزیکەی 25 26 ساڵە ئەمە کارمە، لە بەردەست خاڵمە گەورە بووم، ئیشی کلیل سازیم کردووە. ئیتر لە بەردەما دوای ئەوە چوومەتە لای وەستا نەوزاد، پەرم بە ئیشەکە سەندووە و زیاتر ئیشی سیوچ و سەیارە و قاسەکردنەوە و کلیلی ماڵان و درگای ماڵان و ئەو بابەتانەمان کردووە. شتەکانمان نوعێتی زۆرە، سویچی سەیارە ئەنواع سویچ و شت زۆر بووە، حاسەی تیایە، سویچی ئەقڵی تیایە، زۆربەیان لە سەیارەکان سکۆرێتیە، ئیلا بە جیاز بەرمەجە ئەبێتەوە، دزین و شتی مەحاڵە، ئەگەر سەیارەیە سویچ و شتی سکۆرێتی نەبێ ئاوا بە ئاسانی نابرێ، ئێستا پیکاب و میکاب کە ئەبرێ زیاتر سویچیان حاسە و شت نییە، بەڵام ئێستا خۆشبەختانە ئەجیزە و شتی زیا هاتوو تەتەوری کردووە. ناو سویچەکانمان حاسەیان تیایە کە سەیارەیە سویچێ ون بێ ئێمە پرسیار و شتی لێ ئەکەن، کابرا هی خۆی بێ ئەچین بۆ گەراجەکە یا لە ماڵەوە بێ لە هەر شوێ بێ ئەچینە شوێنەکە کارەکەی بۆ ئەکەین. نوعێتەکان زۆر زۆرن سویچ و سەیارە و درگای ماڵان و لە قاقەسەوە ئەمانەیە. ئیتر سەیارە هەیە سویچەکەی بەسمەیە کابرا ونی کە ئێمە ئەچین هەر لەویا بۆی دروست ئەکەینەوە بۆی مەزبووت ئەکەینەوە وەکوو شەریکە. نە عیبارە بێ و نە هیچ شتێ. خۆمان سویچ و شتەکان ئەین زیاتر خۆمان ئەچین لە صین ئەیەنین و بۆمان داوا ئەکەین بۆمان ئەیهێنن زۆر جار لەو بابەتانەیە. نوعێتەکان ئێستا زۆر بووە بەوەی ئەقڵ و حاسوانە زۆر نوع هەیە ناکرێ ئیلا بێ لە شەریکە بکرێ لە جۆری مارسوبی ئەمانەوە لای ئێمە ناکرێ زیاتر لەسەر تەڵەب لەسەر ڕەقەمی شانسی شش کابرا لە دەرەوەی شار لە دەرەوەی وڵات داوای ئەکا و بۆی یەت چونکە ئەوانە گەر ئێمە جیازی لێ بەستین ڕاستەوخۆ قفڵە بێ و سیارەکە ئەوەستێنێ بەس ئەگەر کابرا بیەوێ توانێت داوای کا و بۆی داوا ئەکەین بۆی ئەهێنین لە دەرەوەی وڵات. سویچی سیارەکان زۆربەیان هەیان ئێستا کۆمپیوتەریەن لەگەڵ ئەوی کۆمپیوتەریە جیاز و شتەکانمان هێناوە خۆشبەختانە ئێستا دروستیان ئەکەین زۆربەی نوعێتەکانمان هەیە. وەڵا کلیلی ماڵان کابرای تر کلیلەکەی پێ بێ ئێمە لێرە بۆی دروست ئەکەین زۆر جار تەلەفونمان بۆ ئەکرێ ئەڵێ کلیلەکانمان ون کردوە یا سویچەکەمان ون کردوە بزانین هی خۆیەتی ماڵەکە شوقەیە هەر شوێنێکە پرسیاری لێ ئەکەین ئەگەر کابرا هی خۆی بێ و دراوسێیەکی بڵێ ماڵی خۆیەتی و یا شوقەکە سکۆرێتی و شتەکان ڕێمان پێ بەن بڵێ ماڵی و شوێنی خۆیەتی ئێمە ئەچین بۆی ئەکەینەوە و جۆزە مۆزەکەی بۆ ئەگۆڕین بەو شێوازە. ئێمە ئەتوانین نەوعیەتی کلەکان هەموو شێوازەکان بۆیان دروست کەین بەڵام کابرا ئەگەر بزانین هی خۆیەتی بۆی ئەکەینەوە و دواتر جۆزەکەی بۆ ئەگۆڕین کلیلی تازەی نێ بۆی ئەو کلە کۆنانە لای زەلامێکی تر نەبێ سبەینێ بێ بیکات و درگاکەی پێی بەو شێوازە بەڵام ئێمە کە جۆزەکەیمان گۆڕی تر کلەکەی لە هەر کوێ بێ تەواو ئەیگۆڕێ. داوا لە خەڵکەکەین ئاگای زۆر زۆر لە کلیلی خۆی بێ سویچی سەیارە قاسە کابرا جاری وایە قاسەی هەیە کلەکە یا دەست شاگردە ئێمە کلەکەی بۆ دروست ناکەین ئەڵێن یا با ساحێبەکەی بێ یا نیمانە لەو شێوازە یا درگای ماڵان عەینەن شت کابرا زانین مناڵ یا بە نەوعێکە دەموچاوی بە شێوازەکەی نەوعێکە یا ناوی ئەنووسین یا ئێمە کامێرەمان هەیە ئەیبینین بۆ شێوازانە ئیتر ئێمەش کارەکەمان ئەوێ مەجبورین هەر دروستی کەین بەڵام ئیتر ڕێنمایی خۆمان هەموو شتێکیان لەگەڵا قساکەین شێواز و شتەکە گەر هی خۆی بێ بۆی دروستەکەی هی خۆشی نەبێ بۆی ناکەین. باشترین حل ئەوەیە ئەگەر کابرا سەیارەکەی سویچەکەی قوفڵ بوو یا درگاکەی یا قاسەکەی بە زووترین کات ئێمە ئەگەینە لای ژمارەکەیانی لابێ لە ڕێی پەیج و مەیجەکانمانەوە ئێمە بە زووترین کات دەگەینە لای نە عیبارە بێ نە هیچ شتێ زۆر جار بە کۆمپیوتەر بۆ یەکەینەوە زۆر جار بە جیازی تر بۆ یەکەینەوانێ شێوازەکەی نە عیبارە بێ و نە هیچی لێیەت لە دەرەوەی شار بێ لە هەر لە شوێنێ بێ بزانین لە ناو شارایە سنووری سلێمانیە ئێمە ئەچین بە دەمی ئەگەر لە دەرەوەی شاریش بێ هاوڕێ برادەرمانی هەر کلیسازە لە دەرەوەیە ژمارەی ئەوێینێ و بۆی جێبەجێ ئەکەین و بۆی کارەکەی بۆ بەڕێکەین. کابرا گەر بێ مەسەلەن ئێمە زۆر جار داوا لە خەڵکەکەین لە ڕێی کەناڵەکانی ترەوە ئاگای لە سویچەکانی بێ کابرا ئەچێ سیارەیە کڕە جاری وایە ئەچێ ئەڵێ ترایی پێم ئێنە لای ئێمە ئێمە سویچەکەی بۆ دروست ناکەین لەوانە سبێنە بچێ پەنگێکی پێ بە بەس ئەگەر سویچ و سیارەکەی خۆی بێ لە بەردەم دوکانمان نابێ لە شوێنەکە ڕایگرێ بزانین هی خۆیەتی و سەنوشتەکەی خۆیەتی بە ناوی خۆیەتی زۆر جار ئێمە بەو شێوازە بۆی دروست دەکەین و بێ مشاکیل و بێ این بەڵام ئیتر خەڵکیش ئەبێ ئاگای لە سەیارە و سویچی خۆی بێ کلیلی ماڵان بێ درگاکەی بێ کلیل نەیاتە دەست خەڵکی تر بۆی سبەینێ توشی قەدەر و شت نەبێ مشکیلەی توش نەبێ. وەڵا کلیلەکان زۆر جار هەیە دانەکانی زەعیفە کە جیاز دروست یەکە و ئەمانە ئەخورێ کە خورا زۆر جار درگاکە ناکاتەوانێ. ئیتر کلیلی هەیە quality باشە و باشەکەی بۆ بەکارین. جاری وایە کابرا ئەڵێ شتێکی ئیعتیادی مەوێ من بۆ نووسینگە مەوێ سبەی خانووەکە ئەفرشم با کابرا بۆ خۆی جرۆسەکەی بگۆڕێ یا کیۆلنەکەی بگۆڕێ. ئێمە شتێکی ئیعتیادی بۆ ئەکەین هەر ئەوەنە ئیشەکەی بۆ جێبەجێ بێ و کارەکەی بۆ بەجێ بێت. جاران لەم شێوازە جیاز و شتانەمان نەبوو، خۆشبەختانە ئێستا خۆمان هێناومان ئەیکەین. جاران لەم کلە کۆنانە هەبوو هی ماڵان بوایە هی درگای سەیارە و ئۆتۆمبێل وایە سویچەکەمان هێنا بە بڕبەن هەردووکیمان نا بە یەکەوانێ ئا بەم شێوازە ئا بەم شێوازەمان نا بە یەکەوانێ و بە بڕبەن و بە کارتیخ دروستمان کرد ناڕەحەت بوو چەند جارێ ئەچوین و هاتینەوە بەلای سیارەکە هەتا ئیشی پێکرد و بۆی ئەکرا بەڵام ئێستا خۆشبەختانە جیازمان هێناوە لە دەرەوە بە زووترین کات و بە کەمترین کات ئیشەکە جێبەجێ بێ و زۆر بە مەزبووتی و بە هین بە quality باش. ئەم جیازانەشمان هەیە هەر کابرا سیارەکەی سویچی و نەبێ لە دەروی شارە یان لە هەر شوێنێکە لە گەراجێکە لە بەردەم ماڵەوەیە ئەم جیازانە ئەبین سەر سیارەکە تۆپەکەی بۆکەین و لەسەر تۆپەکەی سویچشتی بۆ دروستەکەین و حاسۆشتەکەی ئەمێنێ بەرمەجەی سویچشتەکەشی بۆکەین تر کابرا حەز تەڵەبی خۆی کۆنتترۆلی ویست بێ کۆنتترۆلی ویست هەر کامێکیان ویست لەو بابەتانە بۆی دروستەکەین و کارەکەمان تۆزێ ئاسانتر بووە وەکو جاران نییە. نەوعێتی بۆ مەسەلەی بەسمە و ئەوانە زۆر جار کابرا سیارێکی تازە ئەکرێ مەبلەغە پارەی زۆری پێیاوە باشترین حل وایە کابرای هێنێ بۆ لای ئێمە بەسمەیە بەسمەکەی بۆ سفرەکەینەوە ئیتر جاری وایە بە یەک بەسمەوە کڕێتی کابرای دەستی دوو یا سێ چوار دەستیکەی کردووە نەیاتێ بەسمەکە مەجبور ئێمە ئەو بەسمەی بۆ ئەسڕینەوە بۆ ئێسووتێنین بەسمەیەکی تازەی بۆ بەرمەجاکەین و زایدن بەسمەکەی خۆشی ئەبۆ خەینەوە کار ئەو کاتە بێتەوە بە دوو بەسمە کۆنەکانی بۆ ئەسڕین و لەبەرچاوی لە شاشەکەی جیازەکەیا پیشانی یەین ئەڵین کاکە ئەوەتەوە پێنج بەسمەی لەسەر یا سێ بەسمەی لەسەرە دەستەکانی تر نیان ناوە بە تۆ بۆ بسڕینەوە یان نا زۆر خەڵکیش هەیە خۆی ئەڵێ کاکە گیان من یەک بەسمەم هەیە ئەوانی کەم بۆ بسووتێنن بۆ ئەسڕینەوانی و بەرمەجەیەکەین و باشترین حل ئەوەیە کابرا کە سیارێکی کڕی فەحسی کا بزانێ چەند سویچی لەسەر ئەگەر بەسمە بێ سویچ بێ کۆنەکانی بۆ ئەسڕینەوە و بۆی تر هەر لە هەر کەسێ بێ ئەیسووتێنین کاری پێ ناکرێ. ئەمە سویچێکی کورە لای پیاوێکە دانیشێڵێ بۆم زیایەکە ئیزافەیەکم بۆ دروستەکەین ئەگەر بەم شێوازە سویچەکان من ئەوە ئەمەی کابرایە ئەمە دانی بۆ نەکراوە دانی بۆ ئەکەین بەم جیازە و خۆشببختانە زوو تەواوە بێ. ئەمە ئەوە دانی بۆ نەکراوە خۆمان نێنین لە دەرەوە ئەوە ئیساخەکەی بۆ ئەکەین. ئەوە تەواو بێ و ئاسانیشە و هینێکی وانی ئیتر زۆر سویچەی ئاوا بۆ شێوازانە دروستە بێتەوانە چی بۆ بکەین؟ باش کوا کلیلەکەتم بەرێ ئێستا کلیلم پێ نییە ئەی هەر بۆی بکە باش شتەکەم هێناوە باش جۆزەکەیمان بەرێ ئەمە دایە گیان جۆزەیەکی تازە و بۆ دانین ئیتر ئەمە یەک جار نەجاتی بێ کلیلەکەشی لای دەستی دوو نامێنێ ئێستا جۆزەکەی بۆ گۆڕم باش باش ئەمە ئەم جۆزەکەیەتی باش ئێستا نا ئەو جۆزێ مەمر ئەمە پەلەمانی نانە ئەمە جۆزەکەی بۆ گۆڕین بۆی لە کۆنانی لای کەسێ بێ بەکاری نهێنێتەوە باش. ئەمە کێ بۆی کردوێتەوە بڵێ بۆم بەسەرەوە عەیبی نەماوە باشە؟ ئێ دە باش عەیبین هەر ئەم وەکو خۆی بی بەسەرەوانێ ئەمە مەزبووتیشە و لە هەردوو دیوەوە ئەیکاتەوە بەڵێ ئەم ئەو بڕغۆی ئاواز بە ڕێکی نەبەسی ئەم بڕغۆیە کە تون کردی تر ئەمە خۆشی شەکە باشە عەیبی نەماوە ئێستا باشە بەس لە ماڵە تۆز دە چەوری کە دنیا ساردە بۆی زوو تێک نەچێ باشە بەسەر چاو عەیبی نییە و بێخەم بە باشە ئابا بۆ کەمە تورێکەوە.